21 ڕادیمجار پێشکەشتان کەیم، ئومیدەوارین دەمێکی خوەش وەلمان بوەنە سەر. سڵاڤ و رێز. Di demekê de ku hejmara keysên Covid 19 li Hindistanê bilind dibe û zora sîstema saxlemiyê biriye, gelek Hindiyên ku niha li Amerîka dijîn rewşa dost û kes û nasên xwe yên li wir dişopînin. Di vê raportê de hevkarê me yê Dengê Amerîka Ken Farabaugh li wîlayeta Illinois serdana hin kar û karsazan kir ku alîkariyan ji bo nexweşên koronayê li Hindistanê kom dikin. Her sibehê şopandina nûçeyên dawî yên Hindistanê li ser înternetê nerîteka xemgîn a karsaz Anil Joshi ye. In my own family, my cousin. Di malbata min de, malbata pismamê min de çar kes hene, hemû bi vîrûsê ketin. Hevalekê min yê zarokatiyê mir. Di hefteyên borî de heft endamên malbata Eşfeq Seyîd li bajarê Heyderabad bi vîrûsê ketin. Ew dibêje wan hemiyan jiyana xwe ji dest da. It is going crazy, I can say. And I have been. Rewş pir xirab e. Ez rojane nameyên mirina kesekê werdigirim. Bi taybetî ji malbat û dost û hezkiriyên min. Kompaniya Anil Joshi Intella H li ser teknolojiyekê kar dike ku dê rê bide şarezayên saxlemiyê ji dûr ve çavdêriya nexweşan bikin. Wî tîmeka ji 35 karmendan heye ku projeyê li Hindistanê pêş dixine, lê vîrûs karê wan sist dike. In our own group, in the last 3 weeks we have four people. Di grûba me de di 3 hefteyên borî de çar kes bi vîrûsê ketin û nikarin kar bikin. Ji ber ku dayik û bavê wan pê ketin û malbatê Hindî jî bi hev re dijîn û gelekî nêzîk hev in. Joshi û Seyîd û gelekên din hewla bersivdana bangên alîkariyê didin. People need oxygen. Xelkî pêwîstî bi alavên oksîjenê û dermanên wek remdesivîr û yên din hene. We need Me pêwîstî bi amûrên henasedanê heye. Hinek dostên min daxwaza wan kiriye. Di demekê de ku hinek astengiyên lojîstî hene di şandina alavan de bo Hindistanê, Seyîd dibêje şandina pareyan alîkariyeke rasterast dabîn dike. Oxygen, the ox cylinder. Şûşeka oksîjenê berê bi 2000 rupiyên Hindî bû. Niha ji ber kêmbûna oksîjenê bûye 20,000 3000. Divêt em alîkariya van bikin. Civakên Asya Başûr li seraserî Illinois tevlî vê hewlê dibin. Secad Bahatî ji Pakistanê ye. Wî xwaringehek li Chicago heye û ew bi zorê ji krîza darayiya Covid li Amerîkayê rizgar bû. Malbata wî bi xwe li Pakistanê saxlem e û ta niha kesek bi vîrûsê neketiye. Dilê wî bi wan nexweşên Hindistanê re ye. Doesn't matter they're Muslim, Hindu, whatever. Xem nake ew Misilman bin an jî Hîndû bin. Ew nimêjên ji bo Hindistanê dikin. Ev e tiştê ku em li mizgeft, dêr û her cihekî nimêjan ji bo Hindistanê dikin. Herçendî karê wî hîn normal nebûye, Bahatî alîkariya Seyîd di komkirina 10,000 dolar de dike ji bo kirîna alavên saxlemiyê bo Hindistanê. Ew ê wekû nîşaneke xêrxwaziyê di navbera xelkên her du welatan de dibîne. Anybody in India. Her kesekê li Hindistanê ew jî biran e. Ew derfeteke mezin e û em hêvîdar in ku pirekê ava bikin û her tişt dê aram bibe bi rêya hevgihînê. Hevgihîna ku li Hindistanê pêwîst e, cihê ku Covid 19 encamên karesat dide. بەشی بەڕێوەبەرایەتی تەندروستی نیویۆرک شوێنێکی تاقیکردنەوەی ئۆتۆمبیلی گەڕۆکیان بۆ کۆڤید 19 کردوێتەوە. ئەوان دەیانەوێت دڵنیا بن لەوەی ئەو ڤایرۆسە نوێ لە نیویۆرک بڵاو نەبێتەوە. 30 ئۆتۆمبیلی گەڕۆک ڕۆژانە 9000 کەس تاقی دەکەنەوە. Ji aliyê wîlayeta New Yorkê ve sîstemeke nû ya testên Covid-19 hate danîn. Armanca sîstemê ev e ku testên Covid-19 ji bo her kesî bê pere be û bi taybetî jî pêşiya belavbûna nexweşiyê bigire. Lewre li gor karmendên saxlemiyê varyantên vîrusê yên nû li New Yorkê hatine dîtin û hin caran jî semptomên vîrusê xwe bi awayekî cuda nîşan didin. Ev navendên nû jî heftane 6 roj ji bo testkirinê li New Yorkê digerin da ku nexweşî belav nebe. Semptomê Covid-19 li ser her mirovekê cuda tête diyarkirin. Gewriya mirovî diwerime û herwesa pileya kelhê zêde dibe. Wekî sermayeka normal tête diyarkirin. Ango wekî her nexweşiyeka dî. Lê ku me dît ev e dibe Covid-19. Û ev karê em dikîn ku pêzanîna em didîn her weha ka çiqas bi lez ev vayrûse hate belavekirin li sala borî. Û ji ber vê çendê em vî karî dikîn da ku ne bes em mirovê nesax biparêzîn belê hemî kesî dûr û berê wî. Samantha Castro jî ku di navenda testên Covid-19 de karmend e got ku 30 navendên wiha yên testan hene. û her yek ji wan jî rojane 300 testan dikin. Wê berdewamî behsa sîstema wan navendan jî kir. It's all no cost if you have your insurance we you know we don't bill you at all. Demê ku hîn bên û testa Covid 19 wergirin dê belaş bit û çi pare ji te nayên wergirtin. Em testê ji xelkê werdigirîn û bi awayekî zindî ku deh deqa heta 15 deqa armancê di wê derdikevin yan jî xelk çine lab ku piştî rojekê heta sê roja armancên wê testê derdikevin ku ji ber vê çendê gelek xelk têne vêrê. Wekî ku tê zanîn ji bo maçên sporê divê ewilî hûn testa Covid 19 bikin. Ryan Robak jî ji bo vê yekê testa xwe ya Covid 19 kir û wî got ku ev sîstema hanê pir hêsan e. Ez li îşe biçim maça New York Yankee. Lê divêt hûn testa Covid 19 bikin. Ez jî çend deqîqa berê hatim lêre û min karta xwe ya sîgortaya saxlamiyê û ehliyeta xwe ya şofêriyê nîşanê xebatkaran da. Piştî çend deqîqeyan wan jî testa min a Covid 19 kirin. Di nav deh û panzdeh deqeyan de dê encama testa min bo min bêjin. Tê zanîn ku li New Yorkê sala par Covid 19 bi rêjeyeke zêde belav bûbû. Ji ber wê jî desthilatdariya New Yorkê hewl dide ku ew rewş bila careke din neqewime. Sînan Tunçdemîr, Dengê Amerîka, New York. Xwendevanên rojnamevan li 23 kampên Zanîngeha Wîlayeta Kalîforniya roleke mezin di agahdarkirina xwendekarên din de lîstin di dema pandemiya koronayê de. Odeyên nûçeyan li ser înternetê niha bûne çavkanî û agahiyan li seranserî wîlayetê parve dikin. Raporta Mike O'Sullivan zanyariyên bêhtir hene. ئەمە گەورەترین سیستمی زانکۆی گشتییە لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکادا، خاوەنی 485,000 خوێندکارە. هەر لە سەرەتای بڵاوبوونەوەی پەتای کرۆناوە سیستمی خوێندن بوو بە ئۆنلاین، بەڵام خوێندکارەکان پەرۆشی هەواڵەکانن، بەتایبەتی ئەو هەواڵانەی کە کاریگەری هەیە لەسەر زانکۆی ولایەتی کالیفۆرنیا یان سیستمی زانکۆی CSU کە خوێندکارە ڕۆژنامەوانەکان دابینی دەکەن. ئەوا ئەگەر ئەنجومەنی باوەڕپێکراوان هەبێت، جا ئەوە سەرۆکی کەمپی زانکۆ بێت، جا ئەوە ڕێکخراوە خوێندکارییەکان بێت، سەختە بۆ ئەوان کە بەڕاستی ببینن چی ڕوودەدات لە سەرتاسەری زانکۆی CSU دا. چونکە بەڵێ دەتوانن بچنە سەر ئۆنلاین و بۆ هەریەک لە کاروباری خوێندکاران هەوڵبدەن و لەوێوە بابەت و چیرۆکەکان بدۆزنەوە. بەڵام تاکە سەرچاوەیەک نییە، لەبەرئەوەی بۆ کۆتایی ئەمساڵی خوێندن لە زانکۆی پۆڵەتیکتەکنیکی ولایەتی کالیفۆرنیا لە سان لویس ئۆبێسپۆ، ئایدن ماگۆلین بڕیاریان داوە دەنگوباسی ناو زانکۆکە هاوبەشی پێبکەن و لەگەڵ خوێندکارانی کاڵ ستەیت ماڵپەڕێکی هەواڵی خوێندکاریان دروستکردووە. خوێندکارە ڕۆژنامەوانەکان لە ڕێی هۆبەیەکی نامەگۆڕینەوە لەسەر پلاتفۆرمی ئەنتەرنێتی سڵاک گفتوگۆ دەکەن، بە یەک شاد دەبنەوە و چیرۆک و بابەتەکانی خۆیان لە ڕێی ماڵپەڕی سەبستاکەوە خۆبەخۆ بڵاو دەکەنەوە و هاوبەشی پێ دەکەن. ماڵپەڕی هەواڵی خوێندکاران ڕووماڵی خۆپیشاندانە ناڕەزاییەکانی ئاسیاییە ئەمریکاییەکان و خەڵکانی دورگەکانی زەریای ئارام دەکەن پاش ئەو زنجیرە هێرشە ڕەگەزپەرستیانەی کرا بۆ سەریان. هەموو کەسێک لەم شارە سەرەکیە گەورانەدا ئەم جۆرە خۆپیشاندانە گەورانە نابینن بە خۆیانەوە، بەڵام لە سان فرانسیسکۆ هەمیشە شتێک لە ئارادایە. فێرخوازانی کاڵ ستەیت دۆمینس هێڵس لە دەوروبەری لۆس ئەنجلس ڕووماڵی بابەتەکانی هەرێمی زانکۆکە دەکەن. زۆربەی ڕووماڵە هەواڵە سەرەکیەکانمان پەیوەندی هەیە بە ئاشتەوایی ڕەگەزی و چاودێریکردنی هەواڵ و پرۆتۆکۆڵەکانی ڤیدیۆوە و کاروباری بیناسازی لەناو زانکۆدا و چۆن زانکۆ هاوکاری خوێندکاران دەکات بۆ دابینکردنی ژینگەیەکی خوێندنی ئۆنلاین. هەر بابەتێکیش کە زۆر جێی بایەخی هەمووان بێت ئەوان هاوبەشی پێ دەکەن. یەکێک لەو خوێندکارانەی کە لەم ماوەیەدا بڕوانامەی وەرگرتووە هاوکاری خوێندکارە ڕۆژنامەوانەکان دەکات و دەڵێت ژووری ئامادەکردنی هەواڵ پێویستی بە تێڕوانینی هەمەڕەنگ هەیە بەڵام من دامەمەزرێنە لەبەرئەوەی هەڵمەتی ژیانی ڕەشپێستەکان گرینگە لە هاویندا ڕوویدا ڕۆژنامەوانێکی ڕەشپێستت نەبوو ڕووماڵی بکات ڕەنگە تۆ تێڕوانینی ڕەشپێستەکانت پێویست بێت بەڵام هەروەها ڕێز لەوەش بگرە کە هاوکات دەمەوێت لەسەر بابەتگەلێک قسە بکەم کە لەبارەی کارەساتی ناخۆش یا ستەمکاریی پۆلیسەوەیە یان هەر شتێکی لەم جۆرە. خوێندکارە ڕۆژنامەوانەکان ڕووماڵی بابەتگەلێک دەکەن کە لە شوێنی دیکەدا نییە، وەک ڕاوێژکاری کۆلێژەکە دەڵێت. تۆ ئەمە لە ماڵپەڕی LA Times دا نابینیت، تۆ ئەمە لە ماڵپەڕی سان دیاگۆ یونیۆن تریبۆندا نابینیت، تۆ ئەمە لە ماڵپەڕی بەکرسفیڵد کالیفۆرنیادا نابینیت. ئێمە خاوەنی بابەتی داهێنانی خۆمانین و لە هیچ شوێنێکی دیکەدا دووبارە ناکرێتەوە. خوێندکارە ڕۆژنامەوانەکان ئاماژە بە ئامادەکردنی ڕاپۆرتەکان دەکەن لە نێو خودی حەرەمی زانکۆکاندا. بە شێوەیەکی تاڕادەیەک ئاست نزم دەڕواننە ئەو خوێندکارە ڕۆژنامەوانە وەک ئەوەی شیاوی نەبن. بەڵام ئێمە چیرۆکەکان دەگێڕینەوە، زۆرێک لە هەمان ئەو چیرۆکانە بڵاودەکەینەوە، بەڵام ئەوەی ئێمە لە ڕاستیدا جیا دەکاتەوە ئەوەیە کە ئێمە پابەندین بە گێڕانەوەی چیرۆکەکانی ناو حەرەمی زانکۆکە. ئەوان بڵاوی دەکەنەوە و هاوبەشی دەکەن، هاوکات هەواڵ لەبارەی سەردەمی کەرەنتینەوە بڵاودەکەنەوە. بە پێ دەنگ و باسی میدیەکان و لە دەرەنجامی کردار لەشکری بەردەوامەکانی تورکیە بو سەر بنکەکانی پەکەکە لە هەرێمی کوردستان و دامەزراندنی بنکەی نوێ، سەدان کەسان لە ترسی ئەو هێڕشانەدا ماڵەکانیان بەجێهێشتوون و گوند و باغ و کێڵگەکانیان سوتێنراون. بۆ تیشکخستنە سەر هەندێ لایەنی ئەم بابەتە، ڕێبوار رەشید، چاودێری کاروباری ڕامیاری و هاوسەرۆکی پێشووی کۆنگرەی نەتەوەیی کوردستان کەنەکە، ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاکە ڕێبوار خۆش هاتنەوە بۆ بەرنامەی کورد کونەکشن، دیارە لە هەر کێشەیەکدا لە هاوسەرگێریەوە بگرە تا ناکۆکی نیوان وڵاتان دوو لایەن هەیە، دەکرێ ئەوەی ئەمڕۆ لە نیوان تورکیە و پەکەکە دەگوزەرێ و لە ئارادایە بخرێتە ئەستۆی لایەنێک؟ بەڕای من ئەو لایەنە دەوڵەتی تورکیایە کە 100% دێت و میساقی میللی جێبەجێ دەکا کە کە هینەکە دەستورێکی 100% ڕگەزپەرستانەی دەوڵەتی تورکیایە و فراوانخوازە و دژی هەموو ناوچەکەی دژی کوردستان نییە. یعنی لەوەدا تورکیا تەرەفێکی دەستدرێژیکارە لەسەر لەسەر کوردستان. کاک ڕێبوار حکوومەتی هەرێمی کوردستان سەرۆکایەتی هەرێم پارتی دیموکراتی کوردستان و لایەنانی تر دەڵێن بۆنی پێکاکە لە هەرێمی کوردستان هۆکاری ئەو هێڕشانەیە و دەڵێن بۆ پێکەکە ناگەڕێتەوە شوێنی خۆیان بۆ بۆ تورکیا بۆ لێرە دەمینەوە خوێندنەوەی وە چییە؟ ئەو قسانە نادروستن، لێکدانەوەی تەواو نین، لەبەرئەوەی ئێمە دەبینین کە دەوڵەتی تورکیا هێرشی کردوێتە سەر لیبیا، یانی کە دەڵێم هێرشی کردوێتە سەر لیبیا، ڕاستەوخۆ سوپای تورکیا و بەکرێگیراوەکانی تورکیا لە لیبیا بەشدار بوون، دەوڵەتی تورکیا لە شەڕی ئەرمێنیا چالاکانە بەشدار بوو، دەوڵەتی تورکیا هێرش دەکاتە سەر زۆربەی زۆری نەک هەر باکووری سووریا بەڵکو قوڵایی سووریا، دەوڵەی تورکیا هەڕەشە لە یۆنان و لە بولگاریای کردووە و و بەو شێوەیە. لەبەر ئەوە ئەوەی کە دەیبینین مەسەلەن بۆ نمونە دەوڵەتی تورکیا زۆر زوو چەندین ساڵ لەمەوە پێشچوو لە بەعشیقە و لە ناوچەی موسڵ سوپای سوپای دامەزراند تەنانەت ئەمریکەکان ڕێگەیان لێگر هاوپەیمانان ڕێگەیان پێنەدا لەو چوارچێوە ئێمە دەبینین کە دەوڵەتی تورکیا ڕاست ناکا ئەو هێرشانەی هیچ پەیوەندیەکی ڕاستەوخۆی بەڵێ. پەکەکە بە چ مافێک لەو شوێنانە جێگیر بووە؟ پەکەکە ڕێکخراوێکی کوردستانییە، ڕابەرایەتی خەباتی ئازادیخوازانەی خەڵکی کوردستان دژی سیستەمی داگیرکەری دەکا، دەوڵەتی تورکیا یەکێکە لەو دەوڵەتانەی کە بەداخەوە تا ئێستەش لە ناتۆیا هیچ وەڵامێکی دروستی پێ نادرێتەوە کە بەشێکی کوردستانی داگیر کردووە، مل بە چارەسەری ئاشتی نادات. ئەو ئەو شەڕە پەیوەندی بە پەکەکەوە نییە، داگیرکردنی دەوڵەتی تورکیا و شەڕی دەوڵەتی تورکیا دژ بە خەڵکی کوردستان دەگەڕێتەوە بۆ دروستبوونی دەوڵەتی تورکیا ساڵی 1923 لەو کاتەوە دەستدرێژیەک لەسەر کوردستان هەیە، نکۆڵیکردنێک لە هەبوونی خەڵکی کوردستان هەیە، ئەو سیستە ئەو سیستەمە داگیرکەری و زوڵم و زۆرەی لەسەر کوردستان هەیە زیاتر لە 90 ساڵە و ئاسقەزا بۆ 100 ساڵە چێ لە دوو ساڵی ئایندەدا 2023 دەبێ بە 100 ساڵ لە داگیرکردن و دەستدرێژی و ڕاستەکەی لەبەرئەوە پەکەکە تەنها درێژەی ئەو خەبات و کارەیە بەرامبەر بە دەسەڵاتی تورکیا و لە ئەوەش لە ناوەندە جیهانەکانا بە ڕەسمی ناسراوە و سەلمێنراوە. کاک ڕێبوار بە پێی میدیاکان تورکیە لە ماوەی چەند ساڵێکە فرەتر لە دە بنکەی سەربازی لە هەرێمی کوردستان هەیە و ئێستاکە بە نیازی دروستکردنی بنکەی ترە سەر چیای مەدین تا چەند ئەم بنکانە لە چوارچیوەیەکی یاساییدا و یاخود بە ڕێکەوتنێک لەوێن و ئایا ئەمە پێشیلی نییە لە سەروەری عێراق و هەڵویستی لایەنە عێراقیەکان چییە؟ ڕاستەکەی دەستێوەردانێکی و و دەستدرێژیکردنێکی زۆر توندە دژ بە سەروەری عێراق. ئەوە زۆر زۆر گرنگە لە دۆخی ئاساییدا دەوڵەتی عێراق دەبوایە بهاتایەتە سەر خەت بە هەموو شێوەیەک دژایەتی دەوڵەتی تورکیای بکردایە، بەڵام بەداخەوە ئەو سیستەم گۆڕانەی دەوڵەتی عێراق کە دەبوایە دیموکراسی بوایە کە شیعە و سونە و کورد لە لە مەیدانێکی ئازاددا هەوڵیان بدایە سفاری سیاسی و ئابووری عێراق پێشخەن وایان نەکردووە، ئێستا عێراق لە ناکۆکییەکە لە ناو خۆیدا دەژی، ئەوە وای کردووە کە دەوڵەتی عێراق لاواز بێ و هەروەها دەوڵەتی تورکیا بتوانێت لە ڕێگای لۆبی تایبەتی خۆیەوە وا بکا کە عێراق نەتوانێت لەسەر سەروەری خۆی بێتە وەڵام. دەنا ئێمە بۆ نموونە ئێمە لە عێراقدا هەر وەکو کوردیش کە سیستەمێکی فیدراڵیمان هەیە تەنها نزیکەی 50% ڕاستەکەی لە نیواونیوی دەسەڵاتە سیاسیەکانی عێراق لە دەست کورددایە. هەر ئێستا مەسەلەن بۆ نموونە بەڕێزی سەرۆک کۆمار کاک بەرهەم ساڵح دەیتوانی تەلەفون بۆ وڵاتانی عەرەبی بکا، بۆ وڵاتانی ئیسلامی بکا، بۆ یەکێتی ئەوروپای بکا، بۆ ناتۆی بکا، بۆ دەوڵەتی ئەمریکای بکا. ڕاستەکەی مەسەلەن بۆ نمونە دەیتوانی پەیوەندی بە زۆر بنکەی جیهانی دیکەوە بکا سەبارەت بەو دەستدرێژیانە، وەزیرە کوردەکان دەیانتوانی ئەو کارە بکەن، داوا لە سەرۆک کۆماری عێراق کا کە ئەو کارە بکا، پەرلەمێنتارانی کورد دەیانتوانی ئەوە بکەن، چونکە ئێمە وەکو عەرزم کردی 50% دەسەڵاتی سیاسی عێراقمان لە ژێر دەستایە وەکو کورد و هەروەها عەرەبەکان دەبێ بزانن هەروەها و زۆربەی زۆران بە ڕای من دەزانن کە وەڵامی ئەوان وەڵامێکی دروستی ئەوان بەرامبەر بە تورکیا وەڵامێکە بۆ پاراستنی سیادەی سەروەری سەروەری عێراق کە هەروەها کە هاوکات قازانجی کورد و قازانجی عێراقی تێدایە. کاکە ڕیبوار تورکیەوە فرەتر چ ساڵە شەڕی پەکەکە دەکات و بە بلیۆنەها دۆلار لەسەر ئابووری کەوتووە و سەرکەوتنی ئەوتوی بەدەست نەهێناوە هۆی چییە؟ هێشتا وەکو کێشەیەکی سیاسی سەیری کێشەکە ناکات بەڵکو و دۆزینەوە چارەسەریک بۆ ئەو کێشە لە جیاتی وەکو کەیسێکی ئاسایشی تەماشای دەکات. بەڵێ لەبەرئەوەی کە تورکیا ڕاستیەکەی هەر سەبارەت بە کورد وا نییە، سەبارەت بە بولگاریاش وایە، سەبارەت بە قوبرسیش وایە، سەبارەت بە یۆنان وایە، سەبارەت بە ئەرمێنیا و بە سووریا و بە هەموو لایەنەکانی دیکە وایە، بەو مانای بەو مانای کە تورکەکان بەداخەوە فاکتەری دەستدرێژی کردنن لەسەر ناوچەکە و هەروە لەسەر کوردستان و بە تایبەتی زۆر باسی پێکاکا دەکەن لەبەرئەوەی پێکاکا تەنها هێزێکە لە مێژووی ئەو خەباتە ڕزگاریخوازەی ناوچەکە کە توانیوێتی بەرامبەر بە تورکیا ڕاوەستێ و ڕاوەستاوە و سەرکەوتن ئەنجام دەدا. دەوڵەتی تورکیا لە ڕێگای ئەم هێرشانەوە دەیەوێ لە لایەکەوە پواز بخاتە ناو خەڵکی کوردان، کوردان کەمێک لە یەک جیا کاتەوە یا تا کاتێک توانێ و هاوکات دەیەوێ بیەوێ بڵێ کە ئەمە شەڕێکی عەسکەریە، بەڵام هەموو دنیا دەزانێ کە پارتی هەدەپە مەسەلەن بۆ نموونە هەموویان خستوونەتە زیندان، بە دەیان هەزار زیندانی سیاسی کورد هەیە، بە سەدان هەزار کەس لە کارەکانیان دەرکراون لە لە باکووری کوردستان لە لە تورکیا لەسەر ئەو ڕەوشە سیاسیەی کە هەیە، خەباتێکی جەماوەری زۆر زۆر بەهێز هەیە، چەندین حیزبی کوردی دیکە هەیە کە کە لە ژێر فشاران و بۆ شێوە بەو شێوەیە. یانی دەوڵەتی تورکیا دەیەوێت لایەنێکی سەربازی کێشەی کورد پیشان بدا کە لە ڕاستیا بێگومان وا نییە و کە بە خۆشحاڵیەوە جیهان دەزانێت. بەس کاک ڕیبوار کۆمەڵگای نوێنەتەوەی بە تایبەتی ئەمریکا و یەکێتی ئەوروپا و نەتەوە یەکگرتووەکان لەم کەیسەدا بێدەنگن و فشار ناهینە سەر هەردوولا پەکەکە و تورکیا بۆ دۆزینەوەی چارەسەرێکی ئاشتیانە. دەتوانن بێدەنگ بن، دەتوانن بێدەنگ نەبن، لەبەرئەوەی کە دەوڵەتی تورکیا بەداخەوە گوێ ناگرێ، دەوڵەتی تورکیا چەندین ساڵە لە سەد ساڵی بۆ نموونە ڕابردوودا توانیویەتی کە مەرجەکانی خۆی بسەپێنێ و لە ڕێگ لە ڕووی عەسکەریەوە خۆی نیشان دا کە خۆشبەختانە ئەوە بەرامبەر بە کوردستان کار ناکا. من پێم وایە دەوڵەتانی ئەوروپا ڕێگەیان داوە دەڵێن فەرموو بزانە ئەوە مەیدان بزانە چیت پێ دەکرێ کە من پێم وایە سەرەنجامەکەی شکستە بۆ تورکیا. ڕێبوار ڕەشید، چاودێری کاروباری ڕامیاری و هاوسەرۆکی پێشووی کۆنگرەی نەتەوەیی کوردستان کەنەکە، زۆر زۆر سپاس. نوێترین هەواڵ و زانیاری. خێرایی و متمانە. لە فەیسبووکی دەنگی ئەمریکا. Cotkarên Hewramanê piştî amadekariyên saleyê ku bi dasan ku dasên bi navê Kerentû tên naskirin giya dibirin û dikin êm ji bo sewalên xwe, piraniya wan bi temen in û demeke dirêj di vî karî de derbas kirine. Her çendî niha alavên nûjen hene lê ew hîn bi Kerentû karê xwe dikin. Peminêrê Dengê Amerîka li Helebce agahiyên bêhtir hene. دوای میراسکردنەوەی کەرەنتووەکانیان، کەرەنتووکێشەکان لە هەورامان خۆیان بۆ بڕینی گیا ئامادە دەکەن. ئەوان بەشێکی زۆریان هەر لە سەرەتای لاویەتییانەوە ئەم کارە دەکەن، کەرەنتووە تیژەکان لە قەدی گیاکە دەئاڵێڵن و دەیبڕن. ئەبوبەکر 26 ساڵە کەرەنتوو بەکاردێنێت، پارچەکانی کەرەنتووی بەم جۆرە ڕوون کردەوە. ئەمە پێ ئەڵێن کەرمتوو. ئەمە دەمەکەیەتی پێ ئەڵێن کەرمتوو. ئەمەیش دەزگاکەیەتی لەسەری میراسییەکەی بەم چەکوشە. ئەمەیش دەسکەیەتی. ئەمەیش پێ ئەڵێن چەمەرە. دوو سەعات دوای دوو سەعات میراسییەکەی تێژییەکەی. بڕبەند و پێ تێژییەکەی با لە بەردێ با لە گیایەکی قەوی ئاوا. ڕەشاد دەڵێ لە ساڵی 1975 ەوە کەرەنتوو کێشە. ئەو دەڵێ کارەکەیان وەک وەرزشێکی لێهاتووە، بەڵام لەگەڵ ئەوەشدا زەحمەتی هەیە. گیاکە دوای ئەوەی دەیبڕن، وشک دەبێت و دەکرێت بە ئالیک بۆ ئاژەڵ. بە دە ڕۆژ ئەمێنێتەوە وشک ئەبێ ئینجا بە هەباشە ئەکوترێ ئەیکەنە ناو ئینۆ ئیبەنەوە بۆ کان و ئەیدەن بە وەڵاخوشت بە پایزا و ئاو بە دە ڕۆژ ئینە بێ وشک ئەبێ و ئەیکوتن. وەڵا ئەمیشە من لە 1975 پانزەی پێنجی 1975 دەستم کردووە بەم ئیشە کەرم تووکێش بە دوو دینار بووە بە دوو دینار 1975 پانزەی پێنج دەستم کردووە بە گیابڕین. کەرنتۆیەکم کڕیوە بە 3000 سێ دیناری خۆمان. ئەوەنە حەسابە تۆزێ باش بێ و لێی بزانی تر مانگ زۆر بەڵێن مانەگەی بەس ئەمە ڕیازەیەکە عالەمیە نەک ئین خەڵک دەچێ پارە دا ڕیازە دا ئێمە خەڵک پارەمان داتەوە ڕیازەیش دەکەین. کەرەنتوکێشەکان لە کاژمێر شەشی بەیانیەوە بۆ چواری ئێوارە کاردەکەن، لە ناو هەورامانیشدا هەمیشە لە کارە هەرەوەزیەکاندا لەگەڵ وەرگرتنی وچانێکی کورتدا یەکێکیان بە گۆرانی هەورامی ماندووبوونیان دەحەسێنێتەوە. یا غەریبی شارانی هەری پێ منێ خاسەوە دەی خۆراکی وم غێمێن وەی بەرگم پێ واسەوە. کاری کەرەنتوو ساڵانە لە مانگی پێنجدا دەستی پێدەکرێت، ماوەکەی زۆر کورتە، بەڵام لەمساڵدا بەهۆی وشکەساڵییەوە لە مانگی چواردا دەستیان بە کارەکە کردووە، نزیکەی 20 ڕۆژ دەخایەنێت. ئەمیشە لە پەنجی پێنجا و دەی پەنجا دەست دەکرێت بە گیا بگرین، بەس ئیمساڵ وشکە ساڵیە باران نەباریوەێ، لەبەرئەوە دەی چوار ئێمە دەستمان کردووە بە گیا بڕینی ئەم مەنتەقە چکان بەرا شوێنێ بەراو بێ بەراویش نەبێ گیای تیا نیە، ئەو شاخەیە سەیری کە گیای هەیە تیا نیە، پاران وەختە لەو شاخەی گیامانە بڕیوە ئەوەندە گیای تیا بوو، ئیمساڵ وشکە ساڵیە گیا نیە و ئەوەی شوێنێ باران نەباری ئاوی نەدێرابێ گیای تیا نیە. لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆجیا و دروستبوونی دەیان ئامێری پێشکەوتووی کشتوکاڵی، بەڵام ئامێرە کۆن و سوننەتییەکان هەر ڕۆڵی خۆیان ماوە. کەرەنتوو لە زۆربەی ناوچەکانی کوردستاندا ئێستاش بەکاردەهێنرێت، کە شارەزایی و وریایی مەرجی بەکارهێنانیەتی. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەورامان. محەمەد گەدرۆ کە ئاوارەیەکی عەفرینە و چاوەڕێی چاوی لە گەڕانەوەیە ڕۆژێک بۆ عەفرین، نەمامگەیەکی لە کامپی پەنابەرانی شەهبا داناوە کە ساڵانە 100,000 دار تێدا سەوز دەبێت و گەشە دەکات. هێڕشەکانی دەوڵەتی تورک و گروپە چەکدارەکانی سەر بە تورکیا لە عەفرین بوونە هۆی لەناوچوون و لەدەستدانی سەدان هەزار دار لە نەمامەگەی تریدا لە عەفرین، بەڵام بوونی وەکو پەنابەرێک ڕێگای لێ نەگرتووە لە چاندن و بەخێوکردنی داری زەیتون و جۆرەها داری تر و بەردەوام بوون لەسەر ژیان. محەمەد گەدرۆ جووتکارێکی عەفرینییە ji salên nodî de şitilgehek li gundê xwe Kefer Sefrê ava kiribû û di sî salî de bi milyonan şitlên daran çandibûn. Êrîşa Tirkiyê dijî Efrînê dawî li wê şitilgehê anî û Mihemed bi neçarî koçber bû, lê ev yek li pêş wî nebû kelem ku li derbiderbûnê li penageha Şehba şitilgehek nû ava kiriye. Meşte li Efrîn ca min pir bû, teqrîben çar hewş bûn, li ser hektar nîvek erd bû teqrîben. Çar ciya me avdan dikir. Em çar mere tê de dişixulîn, me di ber re nedigand. Me şen şûn xwe hişt, hewa çeta rakir. Çeta hat, destî xwe dîna ser û rakirin ji xwe re bela kirin li hev bela kirin firotin. Û niha li vir me dîsa ecerde ava kir. بەس نە وەکی بەرێ تشتکی یانێ چی ژێ چوکتر مە ئاڤا کر. Li şitilgeha Mihemed gelek cureyên daran hatine şitlandin ku bi vî karî debara jiyana xwe malbatê dike, lê buhabûna pêwîstiyên kar carnan dibe asteng. Derfet hîçkî kêm in, ezmê mazotê heye, dorpêç ser me heye, gî tişt biha bûye, amal biha bûye, tûr biha bûne. Kîşkî em kanin yawaş yawaş em fere dikin, heta destî mergî em fere dikin. Niha tiştî ya tî çandin li bi derê 50,000 zeytûn e û 10,000 fistiq, 10,000 merx, çîçek wek 5000 me çandî, şemsi wek 5000 e, yesmîn in, der in, pir tişt hene, mêw in, henar in. Ji bo Mihemed çandina şitlan ne tenê karekî ji rêzê ye ku pê bijî, lê belê meraq û girêdaneke wî ya taybet pê re heye, nemaze darên zeytûnan. Yanî girêdanê min bi zeytûnê re girêdanê min belkî wekî bi xweçikê min re ye yanî. Yanî miletê Efrîn belkî her yek ser 200 dar, 500 dar heta 1000 darî xwe hebû. Bes ê min salê 50,000 dar ez diçînim û ez mezin dikim û elê têm xidan heta mezin dibe û heta zeytûn dikefiyê pir pir heye ez dikim teneka jî heta zeytûn dikefiyê û em li bin re jî rû dinin yanî. Û yanî 50,000 dar jî bihesibîn çar pênc gunda ê were çandin yanî. Efrîniyên ku çiyayê Kurmênc kiribûn daristana zeytûnan û cureyên cuda ji daran ku da herin wê derê bi keskayiyê şên dikin. Mihemed Gedro kesekî wisa ye ku ji bihuşta Efrînê hatiye mehrûmkirin lê çavê wî li riya vegerê ye û ji bo wê derdoran şên û geş dike û daran diçîne. Newroz Reşo Dengê Amerîka, Şehba. Belê Efrînî bi ku de diçin zeytûn û gulên xwe jî li gel xwe dibin. Kurd Connection a îro bi dawî hat ta cara bê. Hevkarê min Canî Dîlan û ez Salih Demîcer xatirê xwe ji we dixwazin bimînin di nav xêr û xweşiyê de.